Wagena Center in Acre and The Hague. پەیمانگەها ڕۆژینە پێنگاڤەک بەرەڤ ئایندەکێ گەش. پەیمانگەها ڕۆژینە. پەیمانگەها ڕۆژینە یا بلندکردنا ئاستێ زانستیێ قوتابیان و فێرکردنا زمانان. پەیمانگەها ڕۆژینە یەکەم پەیمانگەهە هاتیە دامەزراندن لە سەرانسەری بادینان. هەروها مە خولن فێرکردنا زمانێ ئینگلیزی و ترکی و عەرەبی و فرەنسی هەنە. Hello, my name is Evin. In fact, before I came to Rojina Center, my English was not good, but I now I got much much better. So now I can read, I can write, I can speak in very good way. And thank you, Rojina Center. پەیمانگەها ڕۆژینە خولên تایبەت هەنە بۆ هەموو بابەتا و بۆ قوناغên بنەرەتی و ئامادەیی سەر دەستێ مامۆستایên پسپۆر و شارەزا. Hi guys, my name is Salam Anto. In Rojina Center, you're gonna learn how to pronounce the words and sentence perfectly. Thanks for Rojina Center. پەیمانگەها ڕۆژینە کەش و هەوایەکێ ئارام و جێیەکێ تایبەت بۆ بێهنڤەدانا قوتابیان تەرخان کریە. ستافێ پەیمانگەها ڕۆژینە ژێ دەستەیەکا مامۆستایên نموونە پێک دێتن. زمانێ کوردی مامۆستا بەیار یوسف، زمانێ عەڕەبی مامۆستا سالمە ڕەمەزان و زمانێ ئینگلیزی مامۆستا بەشار خالد. فیزیا مامۆستا ئیدریس خەلیل، کیمیا مامۆستا عامر یونس و مامۆستا برهان ڕەمەزان و بیرکاری مامۆستا نازندە کەریم، زیندەوەرزانی مامۆستا عەمار محەمەد و مامۆستا هۆگر شوکری. هەر ساڵ ناوێن قوتابیێن پەیمانگەها ڕۆژینا دێ لیستا یەکەم دە li ser astê herêmê. Ez qutabî Vejîn Ednan sipasiya Peymangeha Rojîna dikem ku bi harîkariya wan ez şiyam nimra 98.5 bi dest xwe bînim. Peymangeha Rojîna ya Ehlî di mawê heşt salan de ya berdewam e li ser bilindkirina astê zanistî yê qutabiya li deverê û dewrûberî. Navnîşan, Akrê gereka serhildan Hecî Xennî beramber mizgefta Hecî Ehmed Çiro. Bo pitir pêzanînan peywendiyê bi vê hejmara mobaylê ve bikin. Hecî gotinê ku pireya mamostayên Peymangeha Rojîna xolên taybet li Akrê û Dihûkê pêşkêş dikin. Peymangeha Rojîna pêngavek berev ayîndekê geş. بەرهەمی سەنتەری ڕۆژینە بۆ بەرزکردنی ئاستی قوتابیان و خوێندکارانی پۆلی 12 و فێرکردنی زمانەکان. پەیمانگەها ڕۆژینە پێنگاڤەک بەرەڤ ئایندەکێ گەش. I remember him as if it were yesterday. He came slowly to the door of the Admiral Benbow Treasure Inn. Island نیزیکترین فیلمی دوبلاژکراوی کوردی بۆ کتێبەکەی قوتابیانی پۆلی 12 بە زاراوی سۆرانی هەروەها بادینی. I see what you want. And he threw down three or four gold coins. Oh scoundrel. The captain jumped to his feet and took a knife. Get behind the door. Sword. Hello dear students، قوتابیانی پۆلی دوازدەی خۆشەویست، چۆن بە ساناییترین ڕێگە هەڵبژاردنەکانی ئینگلیزی حەل دەکەین؟ لە ماوەی پێنج خولەکدا فێرەبین ان شاء اللە. من مامۆستا بەشار خەلیل لە ئامادەی ئاستی نمونەیی بۆ یەکەم جار لە ساڵی 2014 15 باسی ئەم ڕێگەیەم کرد، بەڵام مع الاسف لە زۆر سایتەکان دەیانگوت بەپەلە بەپەلە ڕێزمانی ئینگلیزی هاک کراوە بێ ئەوەی ناوی خاوەنەکەی بینین. ئەم ڕێگە. Hello dear students، کە ڤیدیۆیەکمان دروست کرد لەسەر ئاسانترین ڕێگا بۆ هەڵبژاردنی هەڵبژاردنەکانی ئینگلیزی، داوایەکی زۆر لێمان کرا لە هەموو شار و شارۆچکەکانی هەرێم بۆ ئەوەی ڕوونکردنێکی زیاتر لەسەر ئەم بابەتە بدەین، ئەمەش بە خۆڕایی بێ بەرامبەر هاوکاریتان ئەکەین ان شاء اللە. کە. تێبینی، لە ساڵی 2014 و 15 بۆ یەکەم جار بوو فیلمی دوورگەی گەنجینە وەرمانگێڕا بۆ زمانی کوردی، بەڵام دەقەکەی وەکو پەرتووکی قوتابی نەبوو. بەڵام ئەم جارە بۆ یەکەم جارە دوبلاژ ئەکرێ بە زمانی کوردی هەروەها بە زمانی ئینگلیزی. بە شێوازی ڤیدیۆ. ان شاء اللە زۆر سوود لێ ئەبینی چونکە ڕووداوەکانی فیلمەکە دێنە بەر چاوت لە کاتی ئەزمووندا. Treasure Island by Robert Louis Stevenson. Treasure Island Episode 1 زنجیرە یەکەم بەشی یەکەم The Old Sailor Comes to the Admiral Benbow دەریاوانە پیرەکە دێت بو میوانخانەی ئەدمیرال بێمبۆ. ئەو لە بیرمە هەر وەکو بڵێ دوێنێ بوو. ئەو بە هێواش و لەسەرخۆ هات بۆ بەردەرگای مەیخانەی ئەدمیرال بێمبۆ. سندوقەکەی لە دوای خۆیدا ڕادەکێشا و دانابوو لەسەر عەرەبانەیەک. And a bottle of rum. Drink on the table had done for the day. Yo ho, and a bottle of rum. گڵاسێکی مەی. ئەو لە دەرگاکەیدا و کاتی باوکم دەرگاکەی کردەوە ئەو بە تووڕەیی داوای گڵاسێکی مەی کرد. ئەو کەسێکی بەهێز بوو قژێکی درێژ هەبوو و چاکێتێکی کۆنی شین لەبەر بوو. دەستەکانی زبر بوون و ڕەش و پیس بوون. شوێن برینێکی درێژی شمشێر لەسەر ڕوومەتی بوو. ئێرە کەنارێکی زۆر خۆش و ئارامە بوو چایخانە. وای گوت و بە هێواشی تەماشای دەوروبەرەکەی کرد و کەنارەکە و لە دوایدا چایەخانەکەی خۆمە. وەرە هاوڕێیەکەم. هاوکارم بیکە بۆ ئەوەی سندوقەکە بیبەین بۆ ژۆرەوە. بانگی پیاوی بارهەڵگر کرد. دەی باشە، هەر تەنها مەشڕوب و خواردنێکی سادەم دەوێ و ئەو گردەی کە لەوێیە بۆ ئەوەی بتوانم چاودێری کەشتەکان بیکەم. دەتوانی بانگم بکەی بە ناوی کاپتن؟ ئەها. ئەها دەزانم چیت دەوێ. بە شێوەیەکی ناوچاو تووڕەییەوە وتی. و ئەو سێ یان چوار پارەی زێر هەڵدا بەردەمی ئاو. هەر جار بە ڕۆژ بە دووربینەکەی دەچوو کەنارەکە یان سەر تەپوڵەکان بو چاودێری کردن لە چەتەکان یان کەشتەکان. بە درێژایی شەوانیش لە مەیخانەکەدا دائەنیشت لەبەر ئاگرەکە دەیخواردەوە. هەمیشە وەڵامی قسەکانی نائەداینەوە. هەر کات توڕە دیار بوو ئێمەش فێر بووین کە لە ئەو دوور کەوینەوە. زۆر شەپرزە دەبوو کاتی دەریاوانەکان دەهاتن بو میوان خانە. لە ڕۆژێکدا بە بێدەنگی پەیمانێکی پێدام کە هەموو مانگێک پارەیەکی زیو بدات بە من ئەگەر من. جیم، پەیمانت دەدەمێ کە هەموو مانگێک پارەیەکی زیو بدەم بە تۆ. با چاوەکانت کراوە بن. ئەگەر ئەو دەریاوانەی خاوەن یەک قاچ هات ئاگادارم بکە. و زۆر شەرابی دەخواردەوە و گۆرانییەکانی کۆنی ترسناکی دەریایی دەیوت. وا فێر ببوو کە هەرجار بە تووڕەیی دەستی لە مێزەکە دەدا پێش ئەوەی چیرۆکانی خۆی ترسناک بۆمان بگێڕێتەوە. چیرۆکەکانی هەموویان دەربارەی سێدارەدان بوون و گەردەلوولەکان و تاوانەکانی ترسناک لە دەریادا. 15 men on a dead man's chest. Yo ho ho and a bottle of rum. Drinking the devil had done for the لەو rest. مانگانەی کە دەریاوانە پیرەکە لە لای خۆمان مایەوە. ڕۆژێک لە ڕۆژان باوکم زۆر نەخۆش کەوت و دکتۆر لیڤیسی هات بۆ ئەوەی چارەسەری بکات. و دکتۆرە تێگەیشتیەکە لە هەمان ژوورەکە دانیشت، ئەو ژوورەی کە کاپتنی پیس و چەپەڵ دائەنیشت. و کاپتن بە کتوپڕی دەست بە گۆرانیەکانی خۆی جارانی کرد. Doctor Livesey was giving orders for care of my father when the captain banged his hand on the table for silence. کاتێ کە دەستەکەی لە مێزە ئەدا، ئاماژەی ئەو بوو کە بێ دەنگ بین. هەموو کەسێک بێدەنگ بوون تەنها دکتۆر لیڤیسی نەبێت. پاشان کاپتن توڕە بوو وتی. بێدەنگ بە! ئەگەر تۆ باسی منیت بەڕێز. دکتۆر وتی. من تەنها یەک شتم هەیە کە پێت بڵێم. ئەگەر تۆ هەر بەردەوامی و زۆر مەی بخۆیەوە، ئەمە ئەم جیهانە لە کاتێکی نزیکدا لە پیسێکی وەکو تۆ ڕزگارابێت. کاپتن یەکسەر هەستایە سەر پێیەکانی خۆی و چەقۆیەکی لە گیرفانی خۆی هێنایە دەر. دکتۆر نەجوڵا، بەڵام بە ئارامتر قسەی کرد. من کەسێکی یاساییم و دادوەرم، هەروەها دکتۆریشم. ئەو چەقۆیە دوور بخەرەوە ئەگەر نا دەتبەم بۆ ئەم دادگایە بۆ سێدارەدان. ئەو چەند ساتە ناخۆشانە تێپەڕین. لە کۆتاییدا کاپتن چەقۆیەکەی خستە ناو گیرفانی خۆی و بە هێواشی دانیشت. لە کۆتاییدا دکتۆر ڕویشت. Episode 1 زنجیرە یەکەم بەشی دووەم Black Dog سەگی ڕەش. بەیانییەکی زوو بوو مانگی جانیوەری مانگی یەک، لەو کاتە کە کاپتن لەسەر کەنارەکە بوو بە تلسکوبەکەیەوە. دەرگای مێوانخانەکە کرایەوە و کەسێک هاتە ژوورەوە کە هەرگیز ئەم کەسەم لە ژیانمدا پێشتر نەمبینیبوو. شمشێرێک بەستبوو بە قایشەکەیەوە و دوو پەنجەی لە دەستی چەپ لە دەستدابوو. لەسەر مێزەیەک دانیشت و لە دوایدا داوای کرد کە لێ نیزیک ببمەوە. ئایا ئەو مێزەی هاوڕێیەکەمە ی بێڵە؟ ئەو بە شێوازێکی نامۆ پرسیاری کرد. وتم ئەم مێزە بۆ کەسێکە کە ئێمە پێ دەڵێین کاپتن. ئەو ی کاپتنە. لەوانەیە ئێستا بە هاورێیەکەم بڵێن کاپتن. ئەو برینێک لەسەر ڕوومەتیە هەمیشە کەیف خۆشە کاتی سەرخۆش دەبێت. بەڵێ. ئەوجا ئێستا پێم بڵێ ئەوە هاوڕێیەکەم لێرەیە. ئەو چووە دەرەوە بۆ پیاسەیەک. باشە. ئەوە هاوڕێکەم بێڵ هات. من و تۆ دەچینە پشت دەرگاکە. surprise ێکی بچووک بۆ بێڵ دروست ئەکەین. لە دوایدا کاپتن هات و بەرەو مێزی چێشتەکەی. پاشان بڵاک دۆگ منی شاردەوە لە پشت دەرگایەکە و من زۆر ترسام کاتی شمشێرەکەی هێنایە دەر. بێڵ. بیانییەکە وتی. کاپتن بۆ لای ئێمە سوڕایەوە و دەم و چاوی سپی بوون لە ترسا. وەرە بێڵ. بێگومان تو من دەناسیتەوە، لە پاپۆردا هاوڕێ بووین. پاشان چاوەکانی کاپتن زەق بوون و وتی. بلاک دۆگ. بەڵێ ڕاستە، بلاک دۆگە. هاتووە بۆ ئەوەی هاوڕێ خۆی جاران ببینتەوە پێ. ئێمە یەکترمان نەبینیوە هەر لەو کاتە کە ئەم دوو پەنجەم لە دەستدا. دەستەکەی بەرز کردەوە. من هەندێ شەرابم بۆ هێنان، پاشان ژوورەکەم بەجێهێشت. What happened after Flint drifted us low boys on the sea? No one could find it without his map. Hey, my treasure. Where it is, Billy. Where's the map? تێبینی، لە هەندێ شوێندا وەرگێڕان بە ڕەنگی زەرد ئەبینی، ئەوە تەنها بۆ ڕوونکردنەوەیە. Where's Flint's map? لە کوێیە نەخشەکە یان گەنجینەکە؟ Died with him I don't know Ask me that once more I stick a blade in you. So what's the plan, Billy? یەکەم جار دەنگیان نزم بوو لە دوایدا وردە وردە بەرز بۆیەوە. پاشان لەناکەوە ئەوان دەست بە قسەی ناشیرینیان کرد. ئاگام لێ بوو شتێک کەوتە سەر زەوی و گوێم لە دەنگی شمشێرەکان بوو. پاشان هاواری ئازارێک. No! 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 If I'm going to hang, then everyone will! Needs an order from his captain to No! No! بینیم کە بڵاک دۆگ هەڵات و کاپتن بە دوایدا ڕای ئەکرد. هەروەها هەردووکیان شمشێریان بەدەست بوو. خوێن لە شانی بڵاک دۆگ ئەچۆڕا. بەڵام بڵاک دۆگ خێراتر بوو، زوو چوو دەرەوە بۆ سەر گردەکە. کاپتن گەڕایەوە وتی. جین مای. کاتێ قسەی دەکرد پاڵی دایەوە بە دیوارەکەوە. مای مای مای. هەر دووبارەی ئەکرد. دەبێت لێرە دوور کەومەوە. من ڕام کرد با مەشروبەکە بۆ بێنم، کاتێ لە ژوورەکەی تەنیشت بووم لە ناکەوە گوێم لە زرمەیەکی گەورە بوو، پاشان من ڕام کرد بۆ ژۆرەکە بینیم کە کەوتووە سەر زەوی. کاپتن بە سەختی هەناسەی ئەدا، چاوەکانی داخراو بوون و ڕەنگی دەم و چاوی زۆر ترسناک بوون. لەو کاتەدا دایکم لە نهۆمی دووەم هاتە خوارەوە، بەڵام نەماندەزانی چی لە کاپتن بیکەین. هەر لەو کاتەدا دکتۆر لیڤیسی هاتە ژۆرەوە، هات بوو بۆ ئەوەی چارەسەری باوکم بیکات. ئەو خۆی زۆر نەخۆش خستووە بە خواردنەوەی زۆر مەشڕوب. هەموو هەوڵێک ئەدەم بۆ پاراستنی ژیانی ئەو. دکتۆر وتی کاتی سەیری ئەوی ئەکرد. دکتۆر کراسەکەی کاپتنی دانا بۆ ئەوەی دەست بە کاری خۆی بکات. من هەندێ تاتوم لەسەر قوڵی کاپتن بینیم ئەوها دەخوێنرایەوە. Here is luck، شانس لێرەیە یانکو بەخت. A fair wind، بایەکی خۆش، وا دیارە گەر بە دڵی چەتەکان بایەکی خۆش هاتبووایە بۆ کەشتەکانیان دەیانوت بایەکی عادیلانە. And Billy Bones، و لەقەبەکەی. ماوەیەک بەسەر چوو پێش ئەوەی کاپتن چاوەکانی بکاتەوە، یەکەم جار تەماشای دەوروبەری ژوورەکەی کرد، پاشان هەوڵیدا هەڵسێتە سەر پێ و هاواری کرد. لە کوێیە بلاک دۆگ؟ هیچ بلاک دۆگێک لێرە نییە. دکتۆرەکە وتی. جەڵتەت لێداوە لەبەر خواردنەوەی زۆر مەشروب. ئێستا. ئەوەی دەمەوێت پێت بڵێم ئەمەیە کە گڵاسێکی تر توی ناکوژێت، بەڵام ئەگەر یەکێک بخۆیتەوە ئەوا یەکی تریش ئەخۆیتەوە و ئەگەر وازی لێ نەهێنیت ئەوا دەمرێ. وەرە ئێستا با بتبەم بۆ سەر جێگەکانت. هەرچۆن بێت ئێمە توانیمان ئاو بیبەین بۆ نهۆمی دووەم و سەر جێگەکەی ئاو. ئەبێ هەفتەیەک لەسەر جێگەکانی بمێنتەوە. دکتۆر وای گوت لە کاتی کە ئێمە دەرگەکەمان داخست. ئەمە باشترین چارەسەرییە بۆ تۆ و بۆ ئەو. ئەگەر جەڵتەیەکی تر لێ بدات ئەوە کۆتایی بە ژیانەکەی ئەهێنێ. Episode 1 زنجیرە یەکەم بەشی سێیەم The Black Spot خاڵە ڕەشەکە کە نیشانی کوشتن و ئاگادارکردنەوەیە. نزیکی نیوەڕۆ بوو من چووم بۆ ئەوەی کاپتن ببینم. بەڵام وا دیار بوو کە ناخۆش و بێتاقەت و تووڕەیە. جیم. هەموو مانگێک فۆر پێنیەکی زیوم ئەدا بە تۆ. توش ئێستا هەندێ مەشڕوبم بۆ دێنی نایهێنێ. بەڵام دکتۆر وتبوو. ئەو دەست بە قسەی ناشیرینی کرد. دکتۆر چۆن دەزانێ دەربارەی ژیانی دەریا ها؟ من هەر بەمەی ژیاوم پێت دەڵێ. دکتۆر بە خۆی وتبوو یەک گەڵاس ئازارم نادات ئاساییە. گوێنیەکی زێڕت ئەدەمێ بۆ هەندێ مەیجێم. Because he was speaking loudly and my father was ill, so I agreed. من پارەی تۆم نامەوێ تەنها ئەوەندەم ئەوێ کە قەرزاری باوکمی. یەک گەڵاست ئەدەمێ و زیاتر نا. من وا وتم چونکە ئەو زوو بە زوو قەرزەکەمان نەدەگێڕایەوە. ئەو کاتەی کە بۆی هێنام یەکسەر لێ وەرگرتم و بە خێرایی خواردیەوە. ئێستا باشتر بووم. دەبێت تا کەی هەر لەسەر جێگەکانم بمێنمەوە؟ هەفتەیەک بەلایەنی کەمەوە. وتم. نا! من ناتوانم ئەوەندە بمێنمەوە. هاواری کرد. من هەوڵمدا هاوکاری ئاو بکەم، بەڵام ئاو زۆر لاواز بوو و نەیتوانی هەڵسێ. پاشان بە بێدەنگی پاڵکەوتەوە بۆ ماوەیەک. جیم، ئەوە سندوقە کۆنەکەی منە کە ئەوان دەیانەوێ. کاپتن! ئەگەر من نەمتوانی لێرە بڕۆم، تۆ بچۆ بۆ لای دکتۆر، باشە؟ پێی بڵێ با ئەفسەرە لێکۆڵەرەوەکان بێنێت بۆ ئەدمیرال بێمبۆ بۆ دەستەسەرکردنی هاوڕیاکانی فلیت هەموویان ئەوەی کە ماون. پێشتر منیش هاوڕێ نزیک و ئەفسەری یەکەمی فلین بووم. من تاکە کەسم کە ئەو شوێنە دەزانم. ئەو داوی بە من کاتی لەسەر مەرگدا بەڵام بە دکتۆر مەڵێ تاکو خاڵی ڕەش بۆم بێنن یان تاکۆ بڵاک دۆگ جارێکی تر لێرە ئەبینی یان ئەو دەریاوانەی کە یەک قاچی هەیە. بەڵام خاڵە ڕەشەکە چیە کاپتن؟ من پرسیارم کرد. ئەوە جۆرێکە لە ئاگادارکردنەوە و گەفە هاوڕێم. ئەگەر من خاڵی ڕەشم پێ بگا واتە ئەوان دێن بۆ من و ئەو شتەی کە هەم ئەیبەن. با چاوەکانت کراوە بن جێم، بەڵێنت پێ ئەدەم نیوەی ئەو شتەی کە هەمە ئەدەم بە تۆ. کاپتن! ئەگەر ئەم شتانە هەموو بە باشی بەڕێوە چوون، من چی بیکەم؟ منیش نازانم. بەڵام باوکە هەژارەکەم بەو ئێوارەیە بە کتوپڕی کوچی دوای کرد. هەموو دراوسێیەکان هاتن بۆ سەردانمان و زۆر کارمان هەبوو. بۆیە لەبەر خەمباری و کارەکان ئاگامان لە کاپتن نەمابوو. ڕۆژی دواتر کاپتن هاتە خوارەوە و کەمێ خواردنی خوارد و هەندێ مەی بۆ خۆی هێنا. ئەو شەوەی پێش باوکم بینێژن ئەو سەرخۆش بوو هەر وەکو جاران. لەسەر مێزەکە دانیشت. و شمشێرەکەی خۆی ئامادە کرد و لە پێش خۆی دانابوو. گۆرانیەکانی خۆی ترسناکی دەریایی دەیوت، بەڵام هەر لاواز بوو و وا دیار بوو کە خراپترە نەک باشتر. چەند ڕۆژێک دواتر لە نیوەڕۆیەکی تەم و مژ و سارددا لە بەر دەرگاکە ڕاوستابووم و بە خەم بووم و بیری باوکم زۆر ئەکرد. کاتی کە ڕاوستابووم بینیم کە کەسێک بە هێواشی بە درێژای ڕێگەدا وا دێت. پیاوەکە کوێر بوو. بە ڕێگادا دەهات و تەپەتەپی گۆجانەکەی بوو لە پێش خۆی ئەدا. پارچە قوماشێک لە سەر چاو و لووتی بوون و پشتەکەی خوار بوو. لە ژیانمدا هیچ کەسێکی ئەوها بە ترس و ناشیرینم نەمبینیبوو. کەمێک دوور لە چایخانەکە ڕاوستا و بە دەنگێکی بەرز وتی. کەسێکی باش هەیە بە پیاوێکی هەژاری بەستەزمانی نابینا بڵێ کە لە کوێیە ئێستا؟ تۆ لە ئەدمێراڵ بێمبۆی؟ من وەڵامم دایەوە. دەستتم بدەرێ هاوڕێی گەنج و بمبە ژوورەوە. من دەستم بەرز کردەوە، پیاوە ناشیرینەکەش بە توندی گرتی. ئەو بۆ نیزیک خۆی ڕاکێشام و وتی. ئێستا کوڕە بمبە ژوورەوە بۆ لای کاپتن. بەڕێز ناتوانم. کاپتن ئەوەی جاران نییە. ئەو دانیشتووە لەگەڵ شمشێرەکەی ئامادەیە کو. بمبە ژوور ئەگەر نا قۆڵەکەت دەشکێنم. وای گوت و قۆڵیمی بە توندی ڕاکێشا. ئەوە ناخۆشترین و ترسناکترین دەنگ بوو لە ژیانمدا تا ئێستا گوێم لێ بووبێ. من زۆر ترسام بۆیە بردم بۆ ئەو ژوورە کە کاپتن لێی دانیشتبوو. کاپتنی داماو سەری بەرز کردەوە وای لێ دیار بوو کە زۆر ترسا. ئێستا بێڵ هەر لە شوێنی خۆت دانیشە. پیو. دەستی چەپت بەرز کەرەوە کوڕی گەنج. و دەستی چەپی ئەو بێنە بۆ دەستی ڕاستی من. هەردووکمان ئەوەمان کرد ئەوەی کە پێمان وترا. بینیم کە ئەو شتێک کردە ناو دەستی کاپتن و کاپتنیش بە خێرایی دەستەکەی خۆی دایخست. پاشان پیاوە کوێرەکە لەناکاو چوو بۆ دەرەوە. من لە جێگای خۆم نەجوڵام. و گوێم لە تەپەتەپی گۆجانەکەی ئەو بوو بە درێژای ڕێگەدا ئەچوو. کاپتن سەری خۆی نزم کرد و تەماشای دەستی خۆی کرد. کاتژمێر 10. کاپتن هاواری کرد. من شەش دەمژمێرم ماوە. کاپتن وای گوت و هەوڵیدا هەستێتەوە. بەڵام لەناکاو دەستی دا لەسەر ملی و دەنگێکی نامۆی لێوە هات. لەگەڵ دەنگەکە دەماودەم کەوتە سەر زەوی. من هاوارم کرد بۆ دایکم بەڵام زۆر درەنگ بوو کاپتن مردبوو. دایە فریامان کەوە. No.